هەمیشە کە جۆرێکی نوێی گۆڕاوی ڤایرۆسی کۆرۆنا سەری هەڵداوە کە بەپێی توێژینەوەی زانایان ئەگەر پەرەی زیاتر بسێنێ مەترسی لەسەر تەندروستی گشتی دروست دەکات. تایبەت بە چۆنێتی دروستبوونی چۆنێتی سەرهەڵدانی ببورن ئەم ڤایرۆسە و چەند پرسێکی دیکە لەسەر ئەم ڤایرۆسە میوانداری دکتۆر سەفین عوسمان پسپۆری نەخۆشیە گوازراوەکانمان کردووە. دکتۆر بەخێر بێت و بەیانیت باش. سپاس بۆ جەنابتون، بەیانی ئێوەش باش، سەر و هاوڵاتیان باش، سەرچاوم. با یەکەم پرسیار ئەوە بێ ئەم شێوازە خێرایە لە گۆڕانکاری لە پێکهاتەی ڤایرۆسی کۆرۆنایە بۆچی ڕوویدا؟ ینی ئاماژە بۆ دەکرێت 30 بازدانی کردووە ینی لە پێکهاتەکەی خۆی. وەکو ڕاستکردنەوەیەک ئەم شەو شتێکی دیکەمان تێبینی کرد نووسرا سەروو 50. واتە ئێمە ئەوە ڕوونکەمەوانێ بۆ هاوڵاتی بزانێت کە ئەم جۆرە گۆڕاوانە چین. خۆی دوو بەشی سەرەکین، جۆری گۆڕاوی سەرنجڕاکێش یاخود ئەو گۆڕاوانەی کە ترسێنەرن. سەرنجڕاکێشەکان ئەوانن کە زۆر زۆر کاریگەریی سەریری نابێت لەسەر هاوڵاتی، فەرقێکی زۆر پێ ناکرێت، بەڵام گۆڕاوە ترسێنەرەکان ئەوانەن کە لە ڕووی سەریریەوە هەستی پێ دەکرێت، لە پڕ هەڵکشانێکی زۆر هەبێت لە تووشبوونا. بۆ نموونە من داتایەک بە ئێوە بڵێم، ئەگەر تێبینی بکەی لە مانگێکە 1000 تووشبوو هەبێت لە سلێمانیا، ئەگەر سوتفە لە شەپۆلێکی دیکە لە فەترەی 10 ڕۆژە 1000 تووشبوو هەبێت، ئەم فەرقە چییە لە فەترەیەکە؟ وانە بۆ جاری پێشوو لە 30 ڕۆژە 1000 تووشبوو هەبێت لە 10 ڕۆژە. واتە زانایان چی دەکەن؟ ڕێکخراوی تەندروستی جیهانی WHO لەگەڵ CDC خۆ ئەمە ناکەن لە هەموو دنیا بێن sample کۆکەنەوانی و بەدواداچوون کەن، ئەمە پرۆسەیەکی زۆر زۆر ئەرکە، بەڵام ئەوان تیمی پسپۆڕی تەکنیکیان هەیە، داتای سەریری وەرەگرن لە ئەفریقا، لە ئوسترالیا، لە بەریتانیا، لە ئەڵمانیا، تێبینی ئەکەن ئەگەر لە شوێنێکا هەڵچوونێکی وا کتوپڕ هەبوو داتا ئەدرێتەوە بە WHO، لێرەش لە بەغداد لە هەموو شوێنێک ئەڵێن شتێکی ناسروشتی هەست پێکرد لەم شەپۆلەیانە. جاران لە فەترەی مانگێکا ئەوەندە تووشبوومان هەبوو و بۆ نمونە ئەوەنە مردوو هەبوو، بەڵام ئێستا دوو هێندە و سێ هێندە بێت داتای کێتی و دوو لە سەنتەرەکانی ئەو وڵاتە پێشکەوتوانە خۆیان شتێکی بیدائی دەکرێت، پشکینێک دەکرێت، هەست پێ ئەکرێت کە گۆڕانێکی تیا هەبێت، دواتر نمونە ئەدرێت بە WHO و سەنتەری کۆنترۆڵکردنی نەخۆشیەکان لە ئەمریکا CDC. ئەوان کە لێکۆڵینەوەی ورد دەکەن تێبینی ئەکەن ئەم گۆڕاوە هەیە، بۆیە لە پێشدا بە پشکنینی تاقیگەیی نیە یەکسەر لێکۆڵنەوە کەم زان گۆڕانکاری لە بەدواداچوونی سەریریا تێبینی دەکرێت، هەڵچوونێکی زۆر زۆر زیاد، شەپۆلێکی ناتەبیعی و دوو ڕێژەی مردنێکی ناتەبیعی وەکو شەپۆلەکانی دیکە نەبێت. وەکو ئەمە کە تێبینی کراوە ئەتوانم بڵێم سێ گۆڕاوی ترسێنەری زۆر هەبوو تا ئێستا، یەکەمیان بێتا بوو کە لە سینەوە هاو، دووەمیان دەلتا و سێیەمیان ئۆمیکرۆن. گرافێکم لابوو ئێستا فریان نەکەوتین بینن دەست برادرانی کۆنترۆڵ پیشانی بن، بەڕاستی ئەو هێڵەی کە نیشانی ئەیات تۆزێک زیاد لە پێویست ترسێنەرە، ئەوەی کە دەلتا ڤایرەس کردی بۆ کوێستە تێبینیمان کە زۆر زیاتر بوو لەوی پێشووتر، ئەمیان بە بەراورد نزیکی 10 هێندە بێ لەوانەیە کە ئەو دەڵێ ئەگەر لە 100 ڕۆژە 80 کەسی توش کردبێ، ئەم لە 12 ڕۆژە 80 کەسی توش کردووە. واتە توشکردنەکەی توشبوونی زۆر خێراترە بڵاوبوونەوەی. بەس توشبوونەکەی ببورە چاوان، ئەمە لەسەر بنەمای ئەو توشبووانەیە کە لە ئەفریقای باشوورە؟ بەڵێ ئەمە یاخود ئەوانەی کە ئێستاش لە ئەوروپا بڵاو بۆتەوە؟ نا ئەوەندە زۆر نەبوو لە ئەوروپا، لە ئیسپانیا دانێک، لە بەلجیکا دوان، لە هۆنگ کۆنگ یەک دوو case ڕاپۆرت کراوەتەوە بۆ WHO، بەڵام ئەو ژمارە زۆرەی کە لە ئەفریقا هەبووە و ئەو سەنتەرە داتاکی سەریری خۆی بڵاو کرۆتەوە، دواتر تەوکیدی کرۆتەوانێن لە ڕووی تاقیگەوە کە بەڵێ جۆرە گۆڕاوەکەیە، ئەو ژمارە تووشبوونە زیادە. ئەم جۆرە تازەیان تەنها خێرا بڵاو دەبێتەوە، ئەی لە تا چەندێک ئەم جۆرەیان کوشندەیە؟ بەڵێ ئەگەر کوشندەیەکەشی بە هەمان شێوە بێ، بۆ نمونە ئەگەر باس کەین 1000 کەس تووشکا لە 30 ڕۆژە، ئەم لە 10 ڕۆژە، ئێ خۆ تۆ ڕێژەی مردنەکەشی هەر زیادە بێت، وانە؟ واتە لە 10 ڕۆژە پێشتر ئەگەر 20 کەس مرد بێ ئێستا 60 کەسە سێ هێندە بێت. وەکوتمە لەو هێڵکارە کەڵێت نزیکی 10 هێندە ڕێژەی بڵاوبوونەوەی زیادە، ئێ بە هەمان شێوە ئەگەر ڕێژەی مردنیشی زیاتر نەبێت 10 هێندە ژمارەکە زیاد دەکات. ئەمە ئەوەی نییە بڵێین بەرگری لە زۆر لاواز دەکات، یاخود قسەیەک بڵاو ببوو لەناو هاوڵاتیان تا ڕادەیەک جێی دڵگرانی بوو کە دەیانوت ئەم جۆرە تازەی کۆرۆنا تەنانەت ڤاکسینیش چارەسەری ناکات. ئەو قسەیە ڕاستە، خۆ ئەمە سەرچاوە زانستیەکان و ئەو تیمە پسپۆڕیە تەکنیکیەی WHO زانیاری بڵاو کردووەتەوانێ ئەڵێ ئێمە کێشەکەمان لە دوو شتیاتی، یەکەم بڵاوبوونەوەی زۆر زۆر خێرا، دوو کوشندەیەکی زۆر، و سێیەم کاریگەری نەبوونی بەرگری پێشووتر. بەرگری پێشووتر چی؟ ئەوەیە کە توش بووە و ئەوەش کە ڤاکسینی وەرگرتووە. بۆچی ئەو ڤاکسینێک ئێمەین ئەدرێت بۆ پاکردنەوەی ڤایرەسەکە لە جسما بەرامبەر پرۆتینێکە وەسێکە لەسەر بەرگەکەیەتی، بەڵام ئەم ڤایرۆسە گۆڕانکاریە سەرەکیەکەی لەسەر ئەو پرۆتینەیە، کەواتە ئەو ڤاکسینەی کە وەرەگرتووە یاخود کە پێشتر توش بووی وەکو ئەوایە هیچ بەرگریەکی حازرت نەبێ بۆی. باشە ئەو شێوازە مەترسی کە. ئێستا ڕووبەڕووی جیهان بۆتەوە، یەعنی زۆر لە وڵاتان زۆر بە مەترسیەوە ئەڕواننە ڤایرۆسە ئەم گۆڕاوە تازەیە و تەنانەت هەنێکیان ئاماژە بۆ دەکەن خەریکە بڵێین قۆناغەکانی کەرەنتین دەست پێکەن لە نەچوونی خەڵک بۆ وڵاتەکانیان لە وەستانی گەشتەکان ئەم مەترسیە یعنی پێویستەکە بەم شێوەیە زیاتر یعنی مەترسی هەبێت لەبارەیەوە. بەڵێ وەکو ئەو زانیاری ئەو ژمارانەی کە لە وڵاتی ئەفریقا وەریان گرت تێبینیان کرد کە تۆ دیقەت بیت دە هێندە توشبوون زیا ئەمە بەڕاستی ترسێکی زۆر زۆرە. دوو هێندە نیە وەکو دەلتا ڤایرەس دوو ئەوەنی بێتا بوو لە وڵات. هەنێک دکتۆر هەنێک سەرچاوە ئاماژە بۆ دەکەن خۆتەزانی سیستمی تەندروستی لە ئەفریقا لەوانەیە تا ڕادەیەک وەکو سیستمێک نەبێت کە لە ئەوروپایە لە هەنێ وڵات هەیە بۆیە هۆکاری بڵاوبوونەوەکەش وا سەریعە. بەڵام شتێکی کەش با باس بکەم تەنانەت یەکێ لەو خاڵانەی کە باس دەکرێت و بۆتە مایەی سەرنجی زانایان ئەڵێت ڕێکارە خۆپارێزیەکان بە هەمان شێواز بۆ پێشتر لە مایانە کاریگەرەکەی کەمترە. ئەمە شتێکی دیکەیە کە دەڵێ بۆیە زیاتر خێرا بڵاو دەبێتەوانێ. واتە هەمان ڕێکار ئەگەر پەیڕەو بکرێت لە سلێمانی ئەگەر ئەو جۆرەمان هەبێ لەوانە کە دە هێندە بڵاو ببێتەوانێ. ئێ کەواتە ئەمە چی ئەگەیەنێ؟ هەم ڤاکسین کار نەکا و خۆپارێزی زۆر زۆر کاریگەری نەبێت، توشبوونی خێراتر بێت، بەڵێ ترسەکە وایە و ئێستا وڵاتانی ئەوروپا و بەریتانیا شەش حەوت وڵاتی خستە لیستی سوورەوانێ، ئەمریکا بە هەمان شێوە، چەندین وڵاتی دیکە. بەڵێ زۆر سوپاس دکتۆر لەبەر کەمی کاتەکەمان. سەرچاوان. سوپاس بۆ زانیاریەکانت زانیاریەکانت گرنگ بوون بۆ دکتۆر سەفین عوسمان مەحمود پسپۆری نەخۆشیە گوازراوەکان بەخێر بێی سەرچاوان. بەخێر بێی سەرچاو دکتۆر ماندوو نەبیت. سوپاس بۆ جەنابتان.